عەلی شەریعەتی یەکێکە لە بیرمەندە ئیسلامیەکان و هەروەها یەکێکە لە زانە کۆمەڵناسەکان لە ئێران و بە یەکێک لە کاریگەرترین بیرمەندەکانی سەدەی بیستەم دائەنرێت. بگومان ڕەنگە زۆرمان ئاگاداری ئەوە بین کە بەهۆی بوێری لە دەربڕینی بیر و بۆچوونەکانی خۆی و بەتایبەتیش بیر و باوەڕە جیاوازەکانی لەسەر ئیسلام چەندین جار ڕاپێچی زیندان کراوە و هەروەها دژایەتیش کراوە لەلایەن حکوومەتی شای ئێرانەوە بەتایبەتی لەو سەردەمانەدا کە خوێندکار بووە کە لە کۆلێژەکاندا بۆ بگومان لە ئێستادا یەکێک لە کتێبەکانی بڵاو دەکرێتەوە کە لە بیستینەوەتە دوێنێ مەراسیمی ناساندنی بۆ کراوە کە کتێبەکە ناوی عەلی شەریعەتی ئاوا دووە کە لەلایەن وەرگێر خالید مەجید فەرەجەوە لە عەرەبیەوە وەرگێڕاوە تا سەر زمانی کوردی. ڕۆژی بیستینۆی 2021 مەراسیمی ناساندن بۆ کتێبی عەلی شەریعەتی ئاوا دووە کە لەلایەن وەرگێر خالید مەجید فەرەجەوە لە عەرەبیەوە وەرگێڕاوە تا سەر زمانی کوردی. عەلی شەریعەتی بیرمەندی ئیسلامی و زانای کۆمەڵناسی ئێرانی بە یەکێک لە کاریگەرترین بیرمەندەکانی سەدەی بیستەم دادەنرێت بەهۆی بوێری لە دەربڕینە جیاوازەکانی لەسەر ئیسلام. چەندان جار ڕاپێچی زیندان کراوە و دژایەتی کراوە لەلایەن حکوومەتی شای ئێرانی. ئەو سەردەما لە کۆلێژ و کاتی خوێندنی دووجار دەستگیر کراوە. شێوازی نووسینی بە شێوەی قوڵ و فەلسەفیە و هەروەها دوورە لە هەست و سۆز بەرهەمەکانی، مرۆڤ، ئازادی و یەکسانی، ئاین، دژی ئاین بێگومان زۆر بەرهەمی تری هەیە، بەڵام ئەمە چەندانەیە کە لە بەرهەمە بەناوبانگەکانی.